بیرکاری پۆلی نۆیەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 19. پرسیاری 52 ژمارەیەکی ڕاستی بدۆزەوە لە نێوان یەک و سێ. ژمارە دوو. پرسیاری بێ یان بی ژمارەیەکی ڕاستی بدۆزەوە لە نێوان یەک و وەڵامی پرسیاری ئێرە واتە لە نێوان یەک و دوو. لە نێوان یەک و دوو چ هەیە؟ یەک و نیو هەیە. کەواتە یەک و نیو. ژمارەیەکی ڕاستی بدۆزەوە لە نێوان یەک و وەڵامی پرسیاری بی واتە لە نێوان یەک و یەک و پێنج چ هەیە؟ بە هەزاران ژمارە هەیە بۆ وێنە یەک و دوو یان یەک و سێ یەک و چار بەڵام ئەمن ڕەنگە یەک و 25ی هەڵبژێرم. ئێستا بۆ شیکارکردنی پرسیاری 53 و 54 سەلمێنراوی ئەو وشەیەش زۆر زۆر باش نەنووسرایە چونکە ئەوەی ڕاستی بی ناوی ئەو زانایە پیتاگۆرەسە پیتاگۆرەس بەڵام ئەگەر ئەو وشەیە لە عەرەبی وەرگیرابی چونکە بە عەرەبی پیتی پ نییە کەواتە بوویتە پیتی ف بەڵام بەخۆی بەڕاستی دەبی ناوەکەی پیثاگۆرەس ئەوجا چونکە لە کوردیش ث نییە کرایتە س بەڵام باشتر وابوو بکرێتە ئەگەر ث نەبی بکرێتە ت کەواتە ناوەکە باشترین شت ئەوهایە پیتاگۆرەس. پیتاگۆرسیش نییە پیتاگۆرەسە پیتاگۆرەس ئەوها. ئێستا سەلمێنراوەکەی بەکار دەینین. پرسیاری 53 سێگۆشەیەکی وەستاو بکێشە درێژی هەر یەکە لە دوو لایە وەستاوەکانی یەک سانتیمەتر بێت. درێژی یەک لای یەک سانتیمەتر بی کەواتە ئێرە یەکە ئێرەش هەتا ئێرە ئەویش یەکە ئەوجا ئەو ژێیە دەبیتە چەند؟ دەبی بە ئەگەر پیتاگۆرەس بەکار بینم ئێرە یەک ئێرەش یەک کەواتە یەک تواندوو کۆ یەک تواندوو یەکسانە بە دوو دوو ڕەگی ژمارە دوو ئەوهای لێدێ سێ گۆشەکە. پرسیاری ئێرە سێگۆشەیەکی وەستاو بکێشە درێژی ژێیەکەی پێنج ڕەگی پێنج بی. ڕەگی پێنج ئاسان نییە کێشانی بەڵام کوو بوویتە ڕەگی پێنج ژێیەکە ئەگەر هاتوو یەک لە لایەکان دوو سانتیمەتر بوو بۆ وێنە لێرە هەتا ئێرە دوو سانتیمەترە لایەکەی دیکەش یەک سانتیمەتر بوو سەدا سەد درێژی ژێیەکەی دەبیتە ڕەگی پێنج کوو چونکە ئێرە دووە و ئێرەش یەکە پیتاگۆرەس چییە پیتاگۆرەس ئەوهایە درێژی ژێیەکە تواندوو یەکسانە بە درێژی لایە وەستاوەکان واتە دوو تواندوو کۆ یەک تواندوو ئەوجە دوو تواندوو یەکسانە بە چار یەک تواندوو هەر یەکسانە بە یەک چار و یەک یەکسانە بە پێنج کەواتە ژێیەکە تواندوو یەکسانە بە پێنج ژێیەکە بە تەنیا درێژیەکەی یەکسانە بە ڕەگی پێنج کاتە زۆر ئاسانە کێشانەکەی ئەگەر هاتوو ئەمن سەلمێنراوی پیتاگۆرەس بەکار بینم. گۆشەی وەستاو یان لایەکانی وەستاو واتە ئێرە 90 پلەیە. ئێرە ئەو گۆشەیە 90 پلەیە. ئەگەر هاتوو درێژی ژێی سێگۆشەکە ڕەگی دە بوو کوو دروستی دەکەم ڕەگی دە هەتا ئێرە سێ سانتیمەتر لێرەش هەتا ئێرە یەک سانتیمەتر ئەوجە دەنووسم سێ لێرە لێرەش دەنووسم یەک. پاشان ژێیەکە لێرە هەتا ئێرە یەکسانە بە ڕەگی دە. کوو بووە ڕەگی دە؟ چونکە ژێیەکە تواندوو یەکسانە بە سێ تواندوو کۆ یەک تواندوو. سێ تواندوو یەکسانە بە نۆ، یەک تواندوو هەر یەکە، ئەوجا نۆ و یەک یەکسانە بە دە، ژێیەکە دوو جا یەکسانە بە دە، ژێیەکە بە تەنیا درێژیەکەی، واتە ڕەگ، ڕەگی هەردوو لای ئەمن دەبی وەربگرم، دووەکە لەگەڵ ڕەگەکەی دەڕوا، دەمینێتەوە ژێ یەکسانە بە ڕەگی دە. کەواتە ئەو ژێیەی ئێرە ڕەگی دەیە. ئەوە تەواو بووین. ئێستا پرسیاری 54. سێ گۆشەیەکی وەستاو بکێشە درێژی هەر یەک لە لایەکانی ژمارەیەکی ڕێژەیی بی. یەک لە لایە وەستاوەکان سێ سانتیمەتر بوو و لایەکەی دیکە چار سانتیمەتر بوو و ئەو کات بە ڕاست و ڕاست ئەو کات ژێیەکەش دەکاتە پێنج سانتیمەتر. کو زانیم ئێستا ڕوونی دەکەمەوە. ئێرە پێنجە، ئێرە چارە، ئێرەش سێیە. ئێستا پیتاگۆرەس بەکار دەینم چونکە سێ تواندوو کۆی بکەمەوە لەگەڵ چار تواندوو دەکا چەند؟ سێ تواندوو دەکا نۆ، چار تواندووش سێ تواندوو یەکسانە بە نۆ، چار تواندووش یەکسانە بە 16، کە نۆ و شازدەش کۆ دەکەمەوە یەکسانە بە 25، 25یش لە ژێر ڕەگ دێتە دەرێ یەکسان دەبی بە پێنج، کەواتە ئەوها پێنج تواندوو. کەواتە ئێستا ئەو سێگۆشەیەم دروست کرد کە هەموو لایەکانی ڕێژەییە، بەڵام لێرە ئەو سێگۆشەیە ئەو لایەی ڕێژەیی نییە، چونکە ئەو ژمارەیە ناتوانم لە ژێر ڕەگ بیهینمە دەرێ بە تەواوی بزانم دەکاتە چەند، هیچ کات دوایی نایێ ئەو ڕەنووسانەی لە ڕاستی فاریزە، لێرەش هەروا ئەو دووە ڕێژەیی نییە، لێرەش هەروا ئەو دەیە ڕێژەیی نییە. بەڵام لێرە تەنیا ئەگەر یەکەکیان سێ بوو ئەوی دیکە چار بوو ژێیەکە دەکاتە پێنجی تەواو، هەر سێ لایەکە ڕێژەییە. پرسیاری 55، ئایا سێگۆشەیەک هەیە درێژی لایەکی ژمارەیەکی ڕێژەیی بی و درێژی دوو لایەکەی تری دوو ژمارەی ناڕێژەیی بن؟ وەڵامەکەت ڕوون بکەوە. زانین هەیە یان نیە؟ یەکەک ڕێژەیی بی دوو لاش ناڕێژەیی بن. واتە ئەمن ئەگەر لێرە ویستم سێگۆشەک دروست کەم کەم یەکەک لە لایەکان ناڕێژەیی بی بۆ وێنە ڕەگی دوو ئەوها لایەکەی دیش هەر ناڕێژەیی بی ئەویش ڕەگی دوو بی لایەکەی دیکەی لێرە یەکسانە بە ئەوها یەکسانە بە دوو چونکە ڕەگی دوو ئەوها و ڕەگی دوو لێرە دەکاتە دووی تەواو چونکە ڕەگی دوو دووجا کۆ ڕەگی دوو دووجا دەکاتە دوو کۆ دوو و دوو کۆ دوو یەکسانە بە چار و چار لە ژێر ڕەگ بێتە دەرێ یەکسانە بە دوو. کەواتە دەتوانین سێگۆشەیەک دروست کەین دوو لای ناڕێژەیی بی و یەک لای ڕێژەیی بی. بگەڕێمەوە بەهای بەهایەک بدە بە سئ کە بڕەکە ژمارەیەکی ڕاستی دەربچی. 56 ئەگەر سئ گەورەتر بوو لە سفڕ کەواتە هەر چ ژمارەک گەورەتر بی لە سفڕ یان سفڕ بی بەهایەکە بەهایەکی ڕاستیە. کەواتە سئ دەتوانی یەک بی دەتوانی سفڕ بی سێ یەک و نیو یەک فاریزە چار هەر چ ژمارەک بوو گەورەتر بوو لە سفڕ تەنیا بەسە. یان یان سفر کەواتە س یان گەورەتر بی یان یەکسان بی بە سفر. لێرە لە 57 هەمان شتە س تەنیا گەورەتر بی یان یەکسان بی بە سفر هەر چ ژمارەیەک بی ژمارەیەکی ڕاستیە. لە 59 س تەنیا گەورەتر بی یان یەکسان بی بە دوو نابی یەک بۆ وێنە ئەگەر یەک بی ژمارەکە ڕاستی نیە نابی یەک فاریزە نۆ بی دەبی یان دوو بی کەمترین شت دوو بی. لێرە س پێویستە گەورەتر بی لە یان یەکسان بی بە کەم دوو دابەش پێنج. لێرە لە پرسیاری 61 پێویستە پیتی س گچکەتر بی یان یەکسان بی بە پێنج هەتا ببیتە ژمارەکی ڕاستی. و پرسیاری 58 س پێویستە گەورەتر بی یان یەکسان بی بە کەم دوو. پرسیاری 62 هەڵە لە کوێیە؟ بە وتەی ئاری هەموو ژمارە تەواوەکان ژمارەی سروشتین. هەڵەی ئاری چییە؟ وەڵامەکەشت ڕوون بکەوە. هەموو ژمارە تەواوەکان ژمارەی سروشتی نینە، بەڵکو هەموو ژمارە سروشتیەکان ژمارەی تەواون. بەڵام ژمارە تەواوەکان لە ژمارەی سروشتی پێک دێ و هەروەها لە ژمارە نێگەتیڤەکانیش پێک دێ. کەواتە کەم دوو، کەم هەزار، کەم 15 ئەویش ژمارەکی تەواوە هەرچەندە نێگەتیڤیشە. کەواتە ژمارەی تەواو ژمارەکە فاریزەی لەگەڵ نییە، بەڵام دەتوانی ژمارەکە نێگەتیڤ بی پۆزیتیڤیش بی، کۆی لە پێش بی یان کەمی لە پێش بی. پرسیاری 62 ئایا دەتوانی بە بەردەوامی بژمێر بەکار بینی بۆ ئەوەی بزانی ئایا ژمارەیەک ڕێژەییە یان ناڕێژەییە؟ زۆر نا، ناتوانین هەموو کات بژمێر بەکار بینین و بزانین ژمارەکە ڕێژەییە یان ناڕێژەییە. زۆر ئاسان نییە. کەواتە نا. پرسیاری 64 چێوەی بازنە دابەش تیرەکەی ژمارەیەکی ناڕێژەییە. زانایان گەیشتینە ئەو باوەڕەی یان سەلماندیتیان کە ئەگەر بازنەک هەبوو، ئەگەر ئەمن چێوەی بازنەکەم هینا و دابەشی تیرەکەم کرد، هەمیشە ژمارەیەکی ناڕێژەیە، واتە هەمیشە فاریزەی لەگەڵە و هیچ کات کۆتایی نایە لە کاتی دابەشکردن. هیچ کۆتایی نایە، واتە هیچ کات ناگەمە ئەنجامەک کۆتایی بێ، هەر دەتوانم دابەش کەم و دابەش کەم. و بە پیتی یۆنانی ئەو ڕێژەیە ناوی لێ دەنێن پای، کەواتە ئەوها دەنووسرێ پای، دەخوێندرێتەوە پای. ئایا دەشێت بازنەیەک تیرەکەی دوو بێ چێوەکەی شەش بێ؟ وەڵامەکەت ڕوون بکەوە. نازانم دەشێت مەبەستیان چییە؟ بە خۆیان لێرە دەڵێن نابی. کەواتە شەش ژمارەیەکی ڕێژەییە، کەواتە ناشێت. بەڵام لە کاتی ئەوەی کە چێوەی دەبینینەوە لە بیرکاری تەنیا لۆ ئاسانکردن بە شێوەیەکی نزیک دەتوانین بڵێین ئەگەر تیرەکە دوو بوو چێوەکە نزیکەی شەشە، ئەوها نزیکەی یەکسانە بە شەش، بەڵام هیچ کات هیچ کات سەدا سەد ناکاتە شەش و تەنیا پای ئەویش هەر نزیکەی دەکاتە سێ فاریزە 14، تەنیا بە نزیکەی، بەڵام بەڕاستی بە ملیۆنان لێرە ڕەنووس هەیە لە ڕاستی فاریزەی کە هیچ تەواو نابی. بەڵام لۆ لۆ ئاسانکردن، لۆ ئاسانکاری دەنووسین کە چێوە نزیکەی سێ جار وەکوو. تیرەیە، لێرە هەتا ئێرە تیرەیە، بەڵام بەڕاستی وا نییە. کاتە ناشێت، ناکرێ، لە ڕاستیدا ناکرێ. پرسیاری ئامادەکاری بۆ تاقیکردنەوە و پێداچوونی لوول پێچی. پرسیاری 65. هەڵبژاردن لە وەڵامی جۆراوجۆر کام ژمارە دەکەوێتە نێوان کەم هەشت و کەم دە؟ بێگومان کەم نۆ دەکەوێتە نێوانیان. بزانین کامە لەوانە دەکاتە نزیکەی کەم نۆ یان کەم شتەکی ئەوها. ئەوە لە کەم نۆی گەورەترە کەواتە ئەوە هەڵەیە. لێرە 61 بئ یەکسانە بە نزیکەی حەفت و شتەک. ناکاتە هەشت. کەواتە نزیکەی حەفت و شتەک لێرە ئەوەش هەر هەڵەیە. لێرە سێ جاران ئەگەر پای بکاتە سێ فاریزە 14 لە کاتی لێکدانی لەگەڵ سێ تۆزەک لە نۆی گەورەترە کەواتە زۆر باشە ئەوە لە مابەینی کەم هەشت و کەم دەیە چونکە نزیکە لە کەم نۆ. ئێرە لە کاتی دابەشکردن نزیکە لە یەکسانە بە کەم 11 و شتەک. 11 و فاریزە کەواتە گەورەتر یان دەکەویتە گچکەترە لە لە کەم دەی کەواتە نابی هەڵەیە. تەنیا ج ڕاستە. پرسیاری 66. هەڵبژاردن لە وەڵامی جۆراوجۆر کام ژمارە ڕێژەیی نییە؟ لێرە چونکە ئەو هێمای دەبینم ئەو جۆرە ژمارە دەیانە هەمیشە ڕێژەیینە. لێرە چونکە وەکو ڕێژە نووسرایە ئەوەش ڕێژەییە. ڕێژە چییە؟ واتە وەکو دابەشکردنی دوو ژمارەی تەواو ئەوە ڕێژەیە، ڕێژەییە. لێرە ناتوانم لەژێر ڕەگ بیهینمە دەرێ بە تەواوی، کەواتە ئەو ژمارە نا ڕێژەییە یان ڕێژەیی نییە، کەواتە ئەو وەڵامە ڕاستە. لێرەش 225 دەتوانم لەژێر ڕەگ بیهینمە دەرێ چونکە دووجایەکی تەواوە. تا ڕەگی س کەم 19 دەبی س چ ژمارەک وەرگری هەتا ئێرە ببیتە ژمارەیەکی ڕاستی. بێگومان ئەو کات س دەبی یان 19 بی یان گەورەتر بی، هیچ کات نابی گچکەتر بی لە نۆزدەی. کەواتە س گەورەتر یان یەکسان بە 19. بەهای ئەو پیتە یەکسانە بە کەم پێنج س کۆ دوو ببینەوە بە پێی بەهای س. ئەوە زۆر ئاسانە، نووسرایە پۆلی پێشوو، ئەگەر نەزانی تەمەشای وانەکانی پۆلی هەشت بکە. ئەگەر پیتی س سفر بوو واتە ئێرە هەموو دەبیتە سفر، واتە ئەو کات ئەو پیتە یەکسانە بە دوو. ئەگەر هاتوو پیتی س کەم سێ بوو ئەو کات کەم پێنج کۆ کەم پێنج جاران کەم سێ یەکسانە بە 15. 15 کۆ دوو یەکسانە بە 17. ئەگەر هاتوو س حەفت بوو کەم پێنج جاران حەفت کەم 35 لەگەڵ دووش کەم 35 کۆ دوو یەکسانە بە کەم 33. ئەگەر هاتوو پیتی س کەم یەک بوو کەواتە کەم پێنج جاران کەم یەک دەبیتە پێنج، پێنجیش کۆ دوو یەکسانە بە حەفت. درێژی لای سێیەم لەم سێ گۆشە وەستاوە ببینەوە. ئەو سێ گۆشەم هەیە، ئەو پیتە و ئەو پیتە و ئەو پیتە، ئەو ژێ، ئەو دوانە ئێرە ئەو لایە وەستاوانە، ئەوەش ژێکەیە. ئەوجە ئێستا ئەمن درێژی لای سێیەم دەبینمەوە. ئەگەر س سێ بوو ئەوی دیکەش چار بوو، ئەگەر ئێرە سێ بوو ئێرەش چار بوو، ئێرە چەندە؟ زۆر ئاسانە هەمیشە ئەگەر یەکەکیان سێ بوو ئەوی دی چار بوو لێرە گەورەکە لە هەمویان گەورەتر پێنجە ئەوە زۆر ئاسانە ئێرە پێنجە چونکە سێ تواند و نۆ چار تواند و 16 16 کۆ نۆ یەکسانە بە 25 25 لەژێر ڕەگی دووجا یەکسانە بە پێنج. ئەوە زۆر ئاسان بوو بەڵام ئەگەر پیتی م هەشت بوو پیتی س دوو بوو واتە ئەگەر ئێرە هەشت بوو ئێرەش دوو بوو ئەگەر ئێرە هەشت بوو ئێرە دوو بوو ئێرە چەندە ئەو کات دەنووسم هەشت توان دوو یەکسانە بە دوو توان دوو کۆ ئەو پیتە توان دوو. هەشت توان دوو واتە 64، 64 یەکسانە بە چار کۆ ئەو پیتە توان دوو. 64 چارەکە دەچیتە لای ڕاست، 64 چاری لێ بڕوا یەکسانە بە 60، واتە ئەو پیتە توان دوو یەکسانە بە 60. پیتەکە بە تەنیا یەکسان دەبی بە ڕەگی 60. ڕەگی شەستیش ئەگەر بینووسم وەکو دوو ژمارە بۆ وێنە 12 جاران پێنج، دوازدەش بنووسم وەکو چار جاران سێ، هەندێک لە ژێر ڕەگی بینمە دەرێ، ئەوە دەیهێڵمەوە لۆ خوێندکاران بە خۆیان ئەو ڕەگەی ئاسان بکەن یان ساکار بکەن، سادەی بکەن. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری 74، ئەگەر ئەو پیتە 12 بوو ئەو پیتەش 13 بوو، ئایا ئێرە چەندە؟ 13 توان دوو یەکسانە بە 12 توان دوو کۆ س توان دوو. 13 توان دوو 12 توان دوو دەکەنە چەند؟ 13 توان دوو دەکاتە 169، ئێرەش 144، 169 144 لێ بڕوە یەکسانە بە 25. کەواتە 25یش لەژێر ڕەگ دەبیتە پێنج، کەواتە ئێرە س یەکسان دەبی بە پێنج. لێرە هاتمە کۆتایی لاپەڕە 19، دێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەیەکی نوێ هەر بژی.